یان کێ ماڵێن اللە لەسەر عەرشە جل جلالە، ئێمە سەلەفمان کێیە؟ صەحابە و تابعی و تابعی تابعیەکان. ئەوان کاڵن لەسەر عەرش نیە، سەلەفیان کێیە؟ جەهم و جەعد و سینسەوەیهی و طالوتی کوڕی ئەبان و بیشری کوڕی غیاثی مەدیسی، ئەو پێشە سەلەفەکەیانە. دایمە کە یەکێ قسە ئەکا لەبارەی ئایەتێکەوە بزانە سەلەفی کێیە، ئیتر بەوە زانی کە ئەو کەسە ڕاستەکە یاخود نا. سە بۆ نمونە کۆمەڵێک پەیا بوون لیکەڕژن بەسەر ئیمامی معاویەیە، تۆ سەلەفی کێیە لەوەیە؟ ها کەم نەڵێ معاویە سەحابی پێغەمبەری خوا بوو صلی الله علیه وسلم، لەلای ئێمە ڕێزدارە و محتەرەمە. ئێمە سەلەفمان کێیە کاکە؟ ئەحمەدە، مالیکە، شافعیە، زانایانەمانن. بەڵام کە تۆ جوێنی پێی سوکایەتی پێی، تۆ سەلەفی کێیە؟ شیعەی ڕەوافض سەلەفیە لەوان. بۆیە ئەمانیش کە ئێستا دانیشتوون ئاوا لەبارەی ذاتی ئەڵڵاوە قساگەن، سەلەفتان کێیە؟ پێشینتان کێیە کاکە؟ ئەمە ئێمە ئەم پۆخڵەواتان پێشین کە هەمووی بەکرێگیراوی یەهود و هاتوون ئەو دینە تێک بەن لە مسلمانان، کە بەداخەوە خەڵکێکی زۆریش بە شوێنیان کەوتووە. ئەمانە هەتا وەکو ئاوا لەسەر ئاستی تاک بوون هێزیان نەبوو، زەلیل بوون. حتا بشر لە وەرزی حەجا ئەگا بە شەعبی، ئیمامی شەعبی، ئیمامی شەعبی فەرمێ خۆزگە چوار گەنج لێی ڕاپەڕینە یان کوشت، خوێنی حەڵاڵە. بەڵام ئەوەیە ئەو کارە ناکرێت، دواتر دێتەوە بۆ خۆی مردارە بێتەوە و کاتێکیش کە مردارە بێتەوە سێ ڕۆژ لە ماڵەکەیان مێنێتەوە، کەس جەنازەکەی دەرناکات. خەڵکی ئەوسا وا بوون، وا دوورەکەوتنەوە لە خەڵکی گومڕا، نە گوێیان لێگرتن نە بەلایان ناچوون. فەرمێ کە بۆ گەنی کرد دوای سێ ڕۆژ لە بەسڕە لە ماڵەکەیا، ئنجا چوون بۆ لای خەلیفە وتیان کاکە بۆ گەنی کردووە وەرن بیبەنە دەرەوە یا دووری خەنەوە لێمان. خەلیفە شوڕتەی نارد، خستیانە سەر تابووتێ. فەرمێ کە خستیشیانە سەر تابووتەکە، مناڵ مناڵی بەسڕە، فەرمێ بەردیان تێگرت و یان وت بنووسن بۆ لای مالیک ئەوە بیشر هاتووە سووتەمەنی ئاگرە. ئەوە قیمەتیان بوو لە ناو خەڵکە. بەڵام ئەمڕۆ ئێستا ئەمانە پێشەخرێن و مامۆسا مامۆسا و پێشنوێژیان پێگرێ و وتاریانە داترێ و ئەکرێن بە مامۆسای جامیعە و دەرس بە خەڵک ئەڵێنەوە و یانەس live ە و بەناو سوننی و موسڵمان گوێیان بۆ شلەکا و تۆ لە کوێی بابا؟ ئەوە کەی ئەهلی ئەوەیە تۆ هەموو تەقدیرەی بگری کە گومڕات ئەکا لە ناسینی خوایە، گومڕات ئەکا لە حەساسترین قەزیەی دینەکەتا کە هیدایەت و گومڕایی تۆ لەسەرەوە وەستاوە. ئەمە ئەبێ بتۆپێ مردار بێتەوە لە ماڵەکەی، تۆ هەر گوێی پێ نەی، نەچی بەلایە، نەک دابنیشی گوێی لێ بگری و موالاتی کەیت و پشتیوانی بکەیت و کە یەکێکیش قسەی لەسەرەکات جوابی گومڕایەکانی ئەداتەوە، بڕۆی بەگژ یا بڵێ تەفرەقە مەنێرەوە. تەفرەقە لەگەڵ کێ؟ لەگەڵ کافر، لەگەڵ موشریک، لەگەڵ دین گۆڕ. تەفرەقەی چی باب؟ تۆ لە کوێی؟ ئەمانە تاوەکو بەو شێوە بوون دەسەڵاتیان نەبوو، مەنهەجیان بڵاو نابوویەوە.